یەکێک لە زیندانیەکانی بادینان کە ئازاد کرابوو جارێکی دیکە لەلایەن هێزی ئەمنی لە دۆک دەستگیر کرا. ئەمڕۆ سێشەمە لە ساڵیادی تیرۆرکردنی ڕۆژنامەنووس وەداد حوسێن لە دۆک ئومێد بەڕۆشکی یەکێک لە زیندانیانی پێشووی بادینان لەلایەن هێزی ئەمنیەوە لێی دراو دەستگیر کرا. قەیدار حوسێن زێباری چالاکوانی بادینان کەمێک لەمەوبەر لە ئاژماری خۆی لە فەیسبووک وتویەتی ئەو شێوەی ساڵانی رابردوو پارتی ڕێگرە لە بەڕێوەچوونی ساڵیادی تیرۆرکردنی ڕۆژنامەنووس شەید وەداد حوسێن و تووشەتی کەمێک لە مەوبەر ئێزامنیەکان هێرشیان کردۆتە سەر هاوڕێمان ئومێد بەڕۆشکی و دەستگیریان کردووە. ئەمڕۆ سێشەممە 13/8/2024 هەشت ساڵ باسەر فاندن و شەیدکردنی ڕۆژنامەنووس وەداد حوسێن لە دۆک تێپەڕدەبێت. با قسەی بەشێک لە چالاکوانان و ڕۆژنامەنووسانی سنوورەکە هاوڕێیانی شەید وەداد ئێزامنیەکانی سنوورەکە ڕێگەیان نەداون بچنە سەر گۆڕی ڕۆژنامەنووسە شەیدەکە و یادی بکەنەوە. کابینەی نوێی مەسرووور بارزانی لە ناوخۆی هەرێمی کوردستان لە سەر ئاستی نێودەوڵەتیش ڕەخ نەکرا بەهۆی ئەوەی پێشێلکاری زۆر لە سەردەمی ئەودا بەرامبەر بە ڕۆژنامەنووسان ئەنجام دراوە. هەروەها ئازادیەکان لە هەرێمی کوردستان لە چاو سەردەمەکانی تردا بەردەست کراونەتەوە. راپۆرتی نێودەوڵەتی ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و هەروەها راپۆرتی چاودێری وەزارەتی دەرەوەی دەوڵەتە زلێزەکان لە هەرێمی کوردستان ئاماژەیان بەبە کردووە. جگەلەوەی چەندین راپۆرتی ناوخۆیی لە هەرێمی کوردستان لە سەر پێشێلکردنی ئازادی دەربڕین و بەردەستکردنەوەی ئازادی بڵاوکراونەتەوە.